ئەو کاتتان باش قوتابیانی پۆلی دوازەی زانستی باسی چقە هێز دەکەین. چقە هێز ئەمە پاسمان کردیە کەوا یاسایەکەی دەڵێ MV توان دو دابش R. ئەو چقە هێزە ئاگادار بە ئەوە چقە هێزی پێویستە واتە کاتێک درێن ئۆتۆمبیلێک لە ڕێڕەوە چی بازنەی دەسۆڕێتەوە چقە هێزەکەی بۆ نمونە 2000 نیوتنە واتە ئەو ئۆتۆمبیلە پێویستە هێزی لێخشاندنی نێوان تایە و ڕێگاکە 2000 نیوتن بی هەتا بتانی بسۆڕێتەوە. کاتە ئەوەی ئەمە لێرە دەیدۆزینەوە ئەوە نییە برین ئۆتۆمبیلە کە چقە هێزی خۆی زیاد دەکاتە بسڕێتەوە. نەخێرەگات و بە خێرایەکی زۆر ڕۆیشت هەینی پێویستی بە چقە هێزێکی زۆرە بی کاتە پێویستە تایەکان هێزی لێخشاندنیان وەستا و هێزی لێخشاندنیان لەگەڵ ڕێگایەکە ئەو چقە هێزەی بۆ دابینکان. کاتە بۆ من ئێستا کە گەمە ئۆتۆمبیلێک مانەوی بارستایەکە 905 کیلۆگرامی بە خێرایی 35 مەتر چرکە بڕوە لە نیوە تیرە ڕێگایەک پێچ بکاتەوە نیوە تیرە ڕێگایەکەی 500 مەتر بی. ئەو کاتە پێویستی بە چ دەبی؟ پێویستی بە چقە هێزێک دەبی بڕەکەی 2270 نیوتن بی. لە کوێ بینی ئەو چقە هێز ئۆتۆمبیلەکە بخۆی تایەکە لۆی پەیدا دەکات. کاتە ئێستا پێویستە هێزی لێخشاندنی نێوان تایە و ڕێگایەکە ئەم بڕە بی. باشە دیگە باران بوو ئۆتۆمبیلەکە هەر بەو خێرایی هات ئێو کات هێزی لێخشاندن کەم بتەوە ئۆتۆمبیلەکە هەر بەو خێرایی ڕۆیشتە هەرو وەکو ڕۆژانی تر هاتیە پێویستی بەو بڕەیە. بەڵام ئەو ڕۆژێک کە بارانە هێزی لێخشاندن کەمە تایەکە ناتانی ئەو چقە هێزەی لەبوو پەیدا بکە واتە ناتانی چ بکە ئەو هێزی لێخشاندن لۆ پەیداکە ئەو چقە هێزێک کە پێویستیتی پەیدا بکاتن. باشە گە ئۆتۆمبیلێک بارستایەکەی زۆر بوو پێویستە هێزی لێخشاندی نێوان تایە و ڕێگاکەشی زۆر بیلو چونکە کاتێک بارستایی زۆرە چقە هێز کو دەردێ زۆر دەردێت. چیان چقە هێز؟ چقە هێزی کە پێویستی پێیە واتەوە چقە هێزی پێویست دەدۆزێتەوە. ئەو چقە هێزە پێویستی لەکوێ دێنی لە هێزی لێخشاندی نێوان تایەکە و ڕێگاکە بە شێوازێک ئەگە پێچەوانێکەینەوە واتە کاتێک ئۆتۆمبیلێک دەسوڕێتەوە کاتە چقە هێزەکەی پەیدا کردیە. ئەگەن نەسوڕەوە چقە هێز پەیدا نەبووە هۆکارەکان لۆ چ دەگەڕێتەوە؟ بۆن لەگە هێزی لێخشاندن کەم بوو ئەو ڕۆژی ئێکاتە پێویستە ئۆتۆمبیلەکە خێرایی خۆی کەم بکاتەوە هەتا چقە هێزی پێویست کەم ببتەوە یەکسان بی بە هێزی لێخشاندنی نێوان تایەکان و ڕێگایەکە. ئەوە بیرۆکەیەکە لەسەر چقە هێز.